جيت أربع قصي خبري ثاني خوشويستم اگر عمي نانوا جيت شەیلای دووچاوی بازی و باڵای وەک چناری مەم خۆشترین کاتی ژنمم ئەو کاتەی لە دیاری مەم بۆ خۆی زۆر باش دەزانێ چەندە شێت و هاری مەم شەو و ڕۆژێ و هەموو دەم چاوەڕێی دیداری مەم چاوەڕێی گفت و لفت و قاقە و خەندەی زاری مە سێ ساڵە لەگەڵ ئەو کچەی خەریکی دڵداری مەم هاتن و چوونی پێشماڵیان هەمووی لە ناچاری مە سەبارە بەو چاوانەی دایمە لە بەختیاری مەم هەتێر نابم لە نەشەی پشتەی لەنجە و لاری مەم سیقایە بەریتانی بەدڵ خزمەتکاری مەم بۆ ئەمەی نانەوایە خۆم دۆست و ناسیاری مەم ئەگەر جوانی بۆ نەڵێم دوایە شەرمەزاری مەم کاک هەڵگورد لێرەیە و لە یادی ڕێکاری مە ڕێکاری وەستە سالار دۆستی وەفاداری مە پایەدار بێ کاک هەڵگورد ئەو شۆکە لە دیاری مە هزار ماشەڵا زوانی جوانت بێ مەزنندەیە و گوڵکە ڕووی تۆ ببینێ سەر شۆڕ و شەرمندەیە دوو زولفت لە سەر شانت وەک ماری دڕندەیە ڕوخسارێ شیرینە لێوت پڕ لە خەندەیە عشقی تۆ نەخۆشیە دەردێکی کوشندەیە شێوەکە من تۆی خۆش دەوێ لە تاوت بەرگەندەیە ڕۆژێک دیار پێک دەگەین خوا گەورە و بەخشندەیە لە ڕابرد و چیم نەدیت هیوان بە ئایندەیە سیقایە بەریتانی هەر دەڵی فەرماندەیە پایەدار بێ کاک ژیار خۆشەویستی بەندەیە کاک هۆگر لێرەیە دەیڵێم بەو مەزەندەیە ڕادی هۆگن محەممەدیە و دەیڵێم بەو مەزەندەیە ئەیچێایە وەکو ئەو کچەی ڕووخۆش و نەرمونیان بێ هەرچی سەروەتی هەمە فیلای دوو چاوی جوان بێ دڵم بەرگەی ناگرێ هەتا کەی چاوەڕوان بێ ئاز دەکەم هەموو شەوێ لەگەڵ ما دەست لەملام بێ دەترسێم بۆ من نەبی ماڵەکەم لێ وێران بێ ناوێرم پێ بڵێم ماسێ نەک لە دڵی گیران بێ خوابکە لەگەڵم ما بدوێ دڵشاد و کامەران بێ پێی دەڵێم خۆشم دەوێ ڕۆحی منت بە قوربان بێ هەتا کەی بۆ دووری تۆ بەشم شین و گریان بێ هیچ جوانێکم نەدیتێ و وەک تۆ زندی و زۆر زان بێ سیقایە بەریتانی خوایە کاری ئاسان بێ بۆ ئەمەی نانەوایە دەبێ هەروە زۆر زان بێ قەتکەم و کەسریم نابێ کاکۆگرم لەشان بێ ژیار بەریتانی ڕۆحی منی بە قوربان بێ بۆ سایر بەریتانی نابێ لێم دڵگران بێ کاک هەڵگورد لێرەیە دڵخۆش و شادومان بێ شادی خاڵە هەڵگوردیە و دڵخۆش و شادومان بێ لێنە لە ناوازادی لای ماڵی ئەحمەدکانی چاوم کەت بەو چاوازای ساداشتی بەیانی بە هێواشی دەڕۆیشت جانتای کرد بوو لە شانی ویستم لاگەڵی نەدوێم چەندی کردم نەمتوانی چوومە لای سلااوم لێ کرد بە خۆشی و شادومانی کاتێ وەڵامی داوە بە ترسەوە دەیڕوانی پێی گوتم تۆ سەرشێتی
عرشێتەکەی زارانی پێم گوت زۆرم خۆش دەوێی بۆچی لێم بە گومانی دڵم شێت و شەیداتە حەز ناکەی بە سووتانی تەنیا و تەنیا تۆی دەوێ هەر هێندەیە تاوانی هەزار خۆزگەم بەو کەسەی ئەو کچە دەبتە کەعبانی خۆشە درەنجی شەوێ سەرکەی بە شلکەی ڕانی ئەو دانیشتەی بۆ دەکەیت بۆ سیقای بەریتانی لەگەڵ ئەمە نانەوەی بژین بە شەعدومانی خاڵە هۆگر لێرەیە دانیشتم شان بەشانی ڕێکاری وەستا سارات مەردی و لە مەردەکانی خدا لەمنی نەستێنی بۆ ژیار بەریتانی ساهیر بەریتانی ماز دەکەم چاوەکانی هەڵگوردی باڵ و ئاغای سەر مەردە خوا دەیزانی لە شێشێ پەشیمانی پیاو سەری سڕ دەمێنێ لە نەعزیە و عەفریتەی شێت و شەیدای کردیمە ئەو بەژنە ڕێک و قیتەی ئەیفەلۆ بەژنێ باریک وا دەژی لەو کۆریتەی نەعزانم کوم مێردی کرد بەو کابرایە ساقیتەی شەوێت تاک و سبیانێ دەعاڵێتن لە لیتەی یاخۆ مێردەکەی بمرێ بەخۆم لێ بنەم لاعفیتەی ئەو شۆڵۆی دەسمە جوانێ بکەومە قوڕولیتەی دەسمە پێش دەرچی ماڵیان دەری ئیدەینم بەفیتەی وەک گەری لای پەکەکەی لە خۆم دەدەم خەریتەی وەک پێشمەرگەی ئەشێتی تەنزیم بم لە کۆمیتەی پارتی زیندانیم داتێ لە زیندانی زاویتەی بەخوای تازە بەرنامم بە 2000 واسیتەی با هۆگر جێبگرێ لەو بەندە بە تەختیتەی هەزار بەندی نەزانم لە دەست ناگرم لاکیتەی سیقای بەریتانی زەبتی کە لەو شریتەی بە قوربانی عەمەی بێ دهۆک هەتا زاویتەی قوربانی نەعنەوای بێ دهۆک هەتا زاویتەی ئەرچی سەروەتی هەمووی بێ بە سەدەقەی بەعەبی ئەفسەم ناداتێ نەحلەت لەو دڵە ڕەقەی خودای گەورە و میهرەبان هەڵناگی ئەو ناقەی دەترسێم لەگەڵ بابی توش بێم بە شەڕەتەقەی بێت و ئەوکسە بۆم نەبی شێت دەبم لەو مەرەقەی هەرچەند زاری دەیبینم دەکەومە بن ئارەقەی تازە دەست هەڵژیرینم لەو سەعات و لەو دەقەی لە ئیس شوێ ئارام ناگرێ ئای لەو دڵەق خەلەقەی دەزانم لە سەراوکسەی توش دێم بە سەد تەفرەقەی بۆتیان سویتەر داخوازی کوڕی مەلا شەقشەقەی ئەیفەلۆ بەژنێ باری وا دەیدەن بەو لەقلەقەی سیقای بەریتانی دۆستی منە لەو دەقەی ژیار بەریتانی نووسیتم لەو وەرەقەی بۆ ساهیر بەریتانی من لا نعدەم لەو هەقەی من لا نعدەم لەو هەق ئۆب لاملان و لاملانت بم لاملان و لاملانت شەخوای دوومەمانت زاگەر میوان ڕادەگری ئەو شۆ بە میوانت بم ڕێکاری وەستا سالارار خۆم بە قوربانت ئایە تاکو لە حەیاتم بەدڵ شێت و شەیداتم با زەید بێ بەحاڵم دەمبینی ماتم شێتی قەد و باڵاتم بۆچێ بچی لە دواتم شەوانە لە یادی تۆ نەشەم فوو لەو خەفاتم هێندە عاشقی تۆمەم بەدڵ و بەژیان فیداتم قەز دەکەم لە پێناوت مردن بێ بە خەڵاتم باوەڕکە لەم دنیایە تەنیا تۆی ئاواتم سیقای بەریتانی ئەو شۆ بۆ ئێرە هاتم بۆ ئەمەی نانەوایە بەدڵ و بەژێر فیداتم ڕێکاری وەستا سالات حەز ناکەم کە زووماتم کاک هەڵگورد بەخێرێ هەتاکو لە حەیاتم لە چووکەی پیاوی مردم بم ناسەین زیواتم لە خۆشی ئەو هەڵگوردەی نەشەف بوو لەو قەپاتم
بێزار ماشەڵا زوانم کارمام زەلای بێریاتی زوانی ئەو های تێدانیا شاری منعرە و قەڵاتی سەری کوڵمەی دەدرەوشێ هەروەشیش و شەواتی راس و کەوەی لێ زوانم دووریتی لە خەیاتی هەموو عەسران دەیبینم دادەنیشێ بەماتی هەرکە مەلا بانگ دەدا دێتن وەختی سەلاتی خۆی دەپۆشێ بادەم دەستە سەر بەردەتاتی سان بەناز نوێژێ دەکا بەخوێنێ تەعیاتی دی بەگەی لەسەر جێڕم تا گوندی بیرە باتی سیقایە بەریتانی نایڵم بە کزوماتی خاڵە هۆگر لێرەیە بتبینم بە قەپاتی هەرچێکی ئاکۆیە دڵخۆش بێ لە حەیاتی بۆ هەمەینانە وایە ئەو گۆرانێ خەڵاتی ژیار بەریتانی نەژی بە کزوماتی نەژی بە کزوماتی تەمامیە بەو ژینەی بەشم غەم و کەسەرە ژیان مردنی تێدابی چێ تێدا بەختەوەرە خۆزگەم بەوەی هەر نەبوو و لەو ژیانەی بێخەبەرە چێوەک من لەو دنیای بێیار و قەلەندەرە خودایە شکری تۆمە بۆ وایە و قەلدەرە قەسەم لێ بەو خودایە پاشای گشت بوونەوەرە بۆ هیچ کەس وەفای نییە دنیاداری بێبەرە هەر کەسێ لەم دنیای بێسایە و بێسێبەرە ئیشاڵە لە دنیای دی ئاسوودە و بەختاوەرە دەچێتە ئەو باشتەی بەڕ لە حۆری و گەوهەرە خۆشیەکەی نەبراوەیە ژیان تێدا تا سەرە سیقای بەریتانی کوڕی ڕۆژی سەنگەرە بۆ ئەمەینانە وایە ڕێزی تۆم لە سەرسەرە خاڵە هۆگر لێرەیە نەڵێی لێم بێخەبەرە بەدڵە بە خێریان دێنم سی خەڵکی سەنگە سەرە کاکەڵ گوردم خۆش دەوێ بەو پیر و پێغەمبەرە عەشیرەتی ئاکۆیان ڕێزین گۆم لە سەرسەرە دەڵی شوشە و هەڵماسن سەر کوڵمەت هێندە سافن لە بەرد و زولفت دەمرم شۆڕن دەڵی تەنافن چاود هێندە بەسامن پڕئیشوە و نەعز و لافن هەرچەند قەولی پێم دەدەی هەمووی درۆ و خیلافن زۆر ناوانەی وەک من شێت و سادە و دڵسافن لە دەورەی بەژن و باڵات هەر خەریشی تەوافن بۆ سیقە و بۆ هۆگری کەلیمەم بێ خیلافن عەشیرەتی ئاکۆیان لە کوردستان ئەشرافن نازانم بۆچی هارم دوورە پەرێز وەستاوە زۆر عادز و غەمبارە دەخدایە چەر ڕووی داوە لە چاوی پیس بە دوورێوێ شلکە ڕیحانەی ساوە دەڵی مێژە ڕەشەیە لاڵانێ مێناوە داستانی عەشقی ئێمەم لە مێژوودا بڵاوە داستانی مەموزینان لە تاریخدا نووسراوە وەفای من دیار و ڕوونە و دڵی من نەگۆڕاوە گەرچی تۆ دڵت گۆڕی دڵگۆڕین لای تۆباوە پاشگەز نابم لە وەشقەی گەر سەریشم داناوە سیقای بەریتانی ئەو بوو لەم نیژێڕاوە بۆ ئەمەینانە وایە کاکۆگەر یەکەم پیاوە ساهری بەریتانی ماڵێمە بەش نەکراوە ڕێکاری وەستا سالار وەک بابی مەرد و پیاوە هەڵگورت باڵ و ئاغا شانمان وەشان یەک داوە عەشیرەتی ئاکۆیان ژنیان لە ڕێزی پیاوە عەشیرەتی ئاکۆیان تەواویان مەرد و پیاوە ئاوەدان بێ سەنگە سەر خوایە نەبن بە چاوە کاکۆگەر بەخێرێ ئەو ڕۆی تەشریفێنەوە